ئاسانترین ڕێگا بۆ لەبەرکردنی قورئانی پیرۆز کە دوو ڕێگا لە خۆی دەگرێت. ئەوانیش ڕێگای لەبەرکردنی نوێ و ڕێگای چەسپاندن. ڕێگای لەبەرکردنی نوێ کە لەبەرکردنی لاپەڕەیەکی ڕۆژانە لە خۆی دەگرێت کە ساڵێک و 11 مانگی پێدەچێت، یاخود لەبەرکردنی دوو لاپەڕەی ڕۆژانە کە 11 مانگی پێدەچێت و دەتوانی کەمی بکەیتەوە بۆ تەنها نیو لاپەڕە کە 3 ساڵ و 9 مانگی پێدەچێت. مەڵێ زۆرە بیر بکەوە چەند 3 ساڵی لە تەمەنە دڕۆیشتووە کە ویستو تا قورئان لەبەر بکەیت. ڕێگای دووەم ڕێگای چەسپاندن کە پێداچوونەوەی 3 لاپەڕەی ڕۆژانە لە خۆی دەگرێت کە نزیکی 8 مانگی پێدەچێت، یاخود پێداچوونەوەی 4 لاپەڕەی ڕۆژانە کە نزیکی 6 مانگی پێدەچێت. و ڕێگای چەسپاندن تایبەتە بەوانەی کە هەموو قورئانیان لەبەر کردووە، بەڵام تا ئێستا لە یادگەیاندا نەچەسپاوە. و هەردوو ڕێگای لەبەرکردنی نوێ و چەسپاندن دەوەستێتەوە لەسەر 3 خاڵی بنچینەی، ئەوانیش لەبەرکردن، پێکبەستن، پێداچوونەوە، کە بێ هیچ کام لەم 3 خاڵانە نابێت. لەبەرکردن لەبەرکردن لە هەردوو ڕێگاکان دەبێت ئاگامان لەم چەند خاڵە بێت. یەکەم، وا باشترە پێش دەستپێکردنی لەبەرکردن گوێ لە قورانخوێنێکی باڵا بگریت لەگەڵ سەیرکردنی ئەو لاپەڕەی کە لەبەری دەکەیت. 3 جار بۆ ڕێگای لەبەرکردنی نوێ و 1 جار بۆ ڕێگای چەسپاندن. ئەمەش بۆ دڵنیابوونەوە لە نەبوونی هەڵا لە خوێندنەوە. دووەم، پێویستە تەفسیری کوردی بخوێنیتەوە لەو ئەندازەی کە لەبەری دەکەیت بۆ ئەوەی مانای ئاهاتەکان تێبگەیت، کە ئەمەش یارمەتیدەر دەبێت بۆ ئاسانتر لەبەرکردن و باشترمانەوە لە یادگە. سێیەم، پێویستە شوێنەکانی وەستان و دەستپێکردنەوەکان بزانیت و ئاگاداریان بیت. چوارەم، کاتێک ئەو ئەندازەیەت لەبەرکرد کە دیاریت کردووە، ئەوە دەنگت تۆمار بکە و 3 جار بێ لەبەر بیخوێنەوە. پاشان گوێ لێ بگرەوە و لەگەڵی سەیری قورئانەکە بکە. ئەگەر لە هەر کام لە 3 جارەکە هەڵەت هەبوو، ئەوە سەر لە نوێ هەنگاوەکان دووبارە بکەوە، تاوەکو دڵنیا دەبیت لەوەی کە لەبەرکردنەکەت هیچ هەڵەیەکی نییە. پاشان دەچیت بۆ هەنگاوی دواتر. پێنجەم، دوای ئەوە بێ لەبەر دەست بکە بە دووبارەکردنەوەی 30 جار بۆ ڕێگای چەسپاندن و 40 جار بۆ ڕێگای لەبەرکردنی نوێ، و خۆت باشتر توانای خۆت دەناسیت کە ئایا پێویستت بە زیاترە یاخود کەمتر. بەڵام تاوەکو زیاتر بێت باشتر دەچەسپێت. و ئەگەر هەر ئەندازەیەکت دیاری کرد و پاشان هاتوو لە هەر جارێکیان هەڵەت کرد، ئەوە ئەو جاریان لە زنجیرەکە حیساب مەکە و قەرەبووی بکەوە بە جارێکی تر. ششەم، پاشان ئەگەر ڕۆژێک تێپەڕی ئەوە ئەندازەی دوێنێ، 5 جار دووبارە دەکەیەوە پێش دەستپێکردنت بە لەبەرکردنی ئەمڕۆ. حەوتەم، ئەگەر هاتوو ئەندازەی لەبەرکردنەکەت زیاتر بوو یاخود کەمتر، ئەوە هەمان هەنگاوەکانی پێشتر جێبەجێ دەکەیت. پێکبەستن لە دوو قۆناغدا خۆی دەبینێتەوە، ئەوانیش یەکەم، پێکبەستنی ئایەت بە ئایەت، ئەمیش دوای لەبەرکردنی ئایەتێک 10-15 جاری تر دووبارەی دەکەیتەوە بە جۆرێک کە وشەی یەکەمی ئایەتی دواتری لەگەڵدا بڵێیتەوە. بەم شێوەیە إن الذين كفروا سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله. دوام پێک بەستنی لاپەڕا بە لاپەڕا، کاتێک تۆ کۆتا ئایەتی لاپەڕەیەکت لەبەر کرد، ئەوە 10-15 جاری تر دووبارەی بکەوە و لەگەڵیدا خەتی یەکەمی لاپەڕەی دواتر بڵێوە. و ئەگەر هاتوو ئەم لاپەڕەیە کۆتا ئەندازەی لەبەرکردنی ئەمڕۆشت بێت، ئەوە لە خەتی یەکەمی لاپەڕەی بەیانی بوەستە. پێداچوونەوە کە ئەمیش دوو جۆرە، کە پێداچوونەوەی حەفتانە و پێداچوونەوەی گشتیە. یەکەم، پێداچوونەوەی حەفتانە. لە هەفتەیەکدا کە 7 ڕۆژە، تۆ 6 ڕۆژ ئەندازەی نوێ لەبەر دەکەیت. ڕۆژی حەوتەم لەبەرکردن نییە، بەڵکو بێ لەبەر بەوانەی پێشووتردا دەچیتەوە بە ئەندازەی 28 ڕۆژ پێشتر کە ڕۆژی پێداچوونەوەکانی لێ دەرکەین دەکاتە 24 ڕۆژی لەبەرکردن. و لە هەفتەکانی یەکەم و دووەم و سێمی سەرەتادا وانەکانی پێشتر دووبارە دەکەیتەوە. هەفتەی چوارەمیش بە هەمان شێوە کە دەکاتە 28 ڕۆژ. پاشان لە کۆتایی هەفتەی پێنجەم لە ڕۆژی پێداچوونەوە هەفتەی یەکەم لە زنجیرەکە دەکەوێنیت و لە هەفتەی دووەمەوە دەست بە پێداچوونەوەکە دەکەیت. بە هەمان شێوە تا کۆتایی کاتێ هەفتەیەک دەچیتە پێش، ئەوە هەفتەیەک لە سەرەتا دەکەوێنیت بە شێوەیەک کە پێداچوونەوەکەت لە 4 هەفتە نەزیاتر بێت نەکەمتر. دووەم، پێداچوونەوەی گشتی، کە دوای ئەوەی تۆ چەند جوزئێکت لەبەر کرد، ئەوە بەو جوزئانەی پێشووتردا دەچیتەوە. و ئەوەشتان بیر بێت کە تاوەکو پێداچوونەوە زیاتر بێت، ئەوە باشتر دەمێنێتەوە لە یادگە، چونکە کەسانێکی زۆر هەن دوای لەبەرکردنی چەند بەشێکی قورئان بیریان دەچێتەوە، ئەمیش بەهۆی کەمتەرخەمی لە پێداچوونەوە. و ئەوەش بزانن کە قورئان زیاتر پاراستنە نەوەکو لەبەرکردن، کە وشە عەرەبیەکەشی حیفظە، واتە پاراستن. پاراستنیش لە یادگە بە پێداچوونەوەی بەردەوام دەبێت. ئامۆژگاری زانایان بۆ لەبەرکردنی قورئانی پیرۆز، بوونی ئیخلاص و دڵسۆزیەکی تەواو بۆ خودای پەروەردگار.
و دور کوتنوا لاریاو ناو ناو بانک. پشت بستن با پروردگارو زور دعا کردن لوی که هری کارد بیت. پیویستا آرامگر بیتو هرگیز پل نکید و دور کوتنوا لتاوان. زور پیدات شنوی قرآن بطایبت لنوجکان ده. بونی هاوری زور گرینگه که هندری یکتر بن. بلام هرگیز او هرگیز نبیتوانا کانیان بیکتری براورد بکن. باشتر وایا کلای ماموستایا کی شارزا یا خود بنکی کی تایبت بل برکدنی قرآن لبری بکید که اما باشترین حکارا بو بردوامی. پیویستا قرآن یکی تایبت دیاری بکید تا کتایی. اگر هاتو لهر روجک ده توشی رو دایوک بوی اوالا لبرکردنی نوی دتوانی بوستی بلام لپیدات شنوا هرگیز لکاتی پیدات شنوا نابی قرآن که نزیکت بیت بو اوی لکاتی هر لبیر شنوی که بچوک سیر قرآن که نکیت بلکو دبیت هول دی بیرت بکویتو و لکاتی لبرکردن ده ترکیزت بخسر لبرکردنکو میشکت خالیب کوا لحچی بیرکردنوی تیره و اوی زانیان تیک راجختی لسردکنو لسری کوکن بریتیا لپیمان بستن لگل قرآن و تا جیان لگل قرآن. توش لای خوتو ام ویدیوی بلاو بکوا بیر بکوا اگر کسیک به هوی تو ام ویدیوی ببینه تو ببیت هندر بوی که قرآن لبر بکات چپاداش تکی گورد دست دکویت.